یەکەم جارە کە شاجوانی عێراق لە ئەمریکا لەلایەن ناوەندێکی کولتوری عێراقی بەناوی یاڵافان دەستنیشان دەکرێت. ڕێوڕەسمی هەڵبژاردنەکە لە ویلایەتی ئالەنوێز و لە شاری شیگاکۆ بەڕێوەچوو لە نێو کێبەرچێ بەشداراندا تاقە کچێکی کورد کە بەشداری کردبوو وەکو شاجوانی عێراق لە ئەمریکا تاجی لەسەر نرا. سلامكم لحمو كردستان وحمو خوش كبراو كردكانم أما سلامكم لحمو لاو حزي شكم كردستان هر سر كوتو بيتن لو كاتي هر تامن ماوم دواي مني شهر بيتن زور زور سباستانا كم دايكو باوچي شاجوان عراق لامريكا سبارت با ريگدان بكشكان بو بشتاري لا حلب جارنيچي او تودا پیان وایە کە ئەو هەنگاوە درگا لە سەرکچانی دیکەی کوردیش دەکاتەوە و پەرەپێدانە بە کوردایەتی کە هەوڵماندا بڵێن کە کورد لە هەموو شوێنێک هەیە ئەتوانێ لەوە باشتر بکات کە بتوانێ ببێ بە شاژنی کوردستان و شاژنی عێراق و ئینشاءەڵڵاه ڕێزم پێخۆشحاڵم بۆ زۆر زۆر ڕێزم هەیە بۆ سەرۆک بەرزانی کورد تایبەتمەندی خۆی هەیە ئەستام داوام لە کچەکەم کرد وتم وەرە بەشداری بکە بۆ ئەو دەرگایە بکەینەوە خەڵکی کە جارێکە کە داوام لێ کرد بەشداری بکە و زۆرم پێخۆشە ئەمە ئەزانی چۆنە ئەمڕۆکە ئێمە خەڵک وا ئەزانەیە خەڵکی کوردستان داخراوە بەڵام هەموو کاتی ئێمە ئەو دەرگا کراوانین کە خەڵک لێوەیە دێتەوە ژوورەوە پێم خۆش و ئەم دەرگایە بکەینەوە کچەکەم بەشداری بکە و ئەمەش هەندەرێ بێ بۆ کچەکانی کە بۆ ساڵێکی ئایندە بۆ ئەوەیە لە هەموو بوارەکانە پێویست ئێمە ئامادە بین بەشداری بکەین لە هیچ شتێکە غایب نەبین چونکە بەشداری کوردستان پێویستی بە هەموو شتێکە لە کۆی حەوت دادوەر بۆ هەڵبژاردنی شاجوان تەنیا یەک کەسیان کورد بوو کە بە نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان بەشداری کردبوو ئەو وتی کە ئەم کارە پرسێکی کۆمەڵایەتیە و پەیوەندی بە سیاسەتەوە نییە ئەوە کە شتێکی کۆمەڵایەتیە شتێکی سیاسی نەبوو هەرچەندە لە داوای کراین لەلای حکوومەتەوە ئێمەش قبولمان کرد و پشتیوانی هەر کچێکی کوردیشمان کرد بوو ئەوەی دەربچێلەوەی و زۆریشم پێخۆش بوو یەکەم جار کە کچێکی کورد دەربچێت لابن حما و کچەی کە دایکی کەرموتیە و باوکی هەڵبژێیە و لە سلێمانی لەدایک بووە و لێرە لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا مەزن بووە ئەو ڕۆ لێرە لەم هۆڵە وەکو شاجوانی عێراق لە ئەمریکا لە نێو فازدەکی جۆڵەی دیکەدا هەڵبژێدرا لابن بۆ کوردستان دیوی باسی کرد کە ئارمانجی تەنیا ئەوە بوو ئاڵای کوردستان شەکێنێتەوە و لەو ڕێگاوە بە هەموو دنیا بڵێکە کولتوری کورد کولتورێکی پێشکەوتووە و نەتەوەی کورد لەگەڵ سەردەم دەژین بەحریمی ڕەشیدی کوردستان تیڤی شیکاگۆ